بەشێک لە هاوڵاتیانی کوێ دەڵێن حکوومەتی هەرێم شکستیێنا و پێویستە هەڵبوەشێتەوە داواکاریشن حزب و لایەنە سیاسییەکان پشتگیری پرۆژەکەی گۆڕان بکەن و کەسانی بە ئەزموون بهێنرێنە پێشەوە بۆ ئەوەی حکوم بکەن. بەڕای من ئەگەر گوێ لەم پرۆژەی ڕانەگەنیش لەسەر پرۆژەی نەکەنم حکومەتە خراپتری بۆ خۆی بەسەر دێ. ئەمە نەهامەتیەکانە پاش 26 ساڵەوە ناتوانێتەوە 10 سەعات کارەبا دامین کرد. ئەم شارە لە 24 سەعاتی 3 سەعات کارەبایە. ئەگەر ئەم حکومەتە بۆ خۆیان هەرێنەوە شێنەوە نەزنە ژێر ئەم بڕیارانەی کە بزوتنەوە گۆڕان و ئەو لایەنانەی کە پشتگیری پرۆژەکەی دەکەن بۆ خۆیان زەرەر دەکەن بەڕای من. لەبەرەوەی ئێمە بەری 24 سەعاتمان نەگرت لە مەتار، لە حدود، لە ئاو. ئێمە هیچمان نییە. کۆرەبرا حەق هەر بڕۆن وازمان نەبین. مادام معاشا ئێزعتو. اگه اداره مداری خود فی ندره لوده چو ماره اگه خواهم با حکومت دزان بابین معاش خرب دن مادم پاره هم پینه ما یک دنیا دارم 26 میلیارد قدارین از هم معنی با 6 سال که پار نداره تو برو نسخاره بدن و برو خواه حفیزی هم بیو دوی ممنونی خواه بنگل هر دزاشن نده لهمو لیان شویش کستی اینه والله پیویست اوی او پروژه گورانو برین او حکومت رزگاری اجتماعی دوسی او حکومت سکتا فشلی هینه بحیز نوع چشتا پێم باشە لە ڕگو ڕشوار بۆشێتەوە لە بەی ئەمە لە پاسی چل ساڵ خەبات هەموویان بەسەر خوانە بەردەیە و خستیانە باغەڵ و دزی و فیز و هەموو شتە چیان کرد و واوردەوردە دەڕۆم بۆ هەندران و الحەمدولا شورتە و ئەنتەرپول و ئەوانش لە دوایان بیانێنە بۆ کوردستان ئارێ وەڵای نەک من هەموو خەڵک پێی باشە سەتانەوەت هەڵوەشێتە و لە ناو چون و نەمینێن بەڕاستی ئێمە وەکو کەرتی فەلا کەرتی فەقین چواردانە ساڵە گەنما ڕادەست تەسلیم کردو پەیوەندی بۆ سیاسەتی هەرێمەوە بەتای سەپارەمەوە نەگرتو